سپاس و ستایشی پەروەردگار دەکەین کە ئەمساڵیش لە چوارەم ساڵی پێشانگای نێودەوڵەتی بۆ کتێب لە شاری سلێمانی لەگەڵ ئازیزان و خۆشەویستان، خوێنەران و نووسەران، هەموو ئەم دۆست و ئازیزانە بە یەکتری شاد بووینەوە. دوعای خێرمان هەیە بۆ بەڕێز کاک حاجی حەسەن خاوەنی کۆمپانیای ئەتڵەس الەسیل و هەموو ئەو بەڕێزانەی تریش ئەگەر ناویشیان نەڵێین خوای پەروەردگار ناوی تۆمار کردوون کە ئەرک و ماندووبوونیان کێشاوە. بەڕاستی ئینسان شارەکەی خۆی بە نوقسان دەبینێت کاتێک کە ساڵانە پێشەنگایەکی ئاوا گەورەی کتێبی تێدا نەکرێتەوە. هەر ماڵێک ئەگەر تەنانەت ماڵێکی بچووک بچیتە ناویەوە کتێبخانەیەکی تێدا نەبێ بەڕاستی ئەو ماڵە ئەگەر ملیاردێر بێت لە ڕووی دۆلار و دینارەوە، ئەگەر خانووەکەی بایی چەندان دەفتەر دۆلار بێ، ئەگەر هاتیتە دەرەوە دوعایەکی خێری بۆ بکەی بڵێی خوای گەورە ڕەحمیان پێ بکا بەڕاستی هەژارن. خۆ ئەگەر شارێکیش چوویتە هەر شارێکی هەر دونیایەکەوە هەر وڵاتێکەوە سەیرت کرد لەو شارەدا کتێبخانەکان زۆر کەمترن لە پێشانگاکانی کەلوپەل و پێداویستی ناوماڵ و لە خۆراک و ئەوانە، ئەبێ ئەو وڵاتەت بە دەوڵەمەند نەیاتە بەرچاو بەڵکو بە هەژار بێتە بەرچاو. سلێمانی ئێمە ئەوە چوارەمین ساڵە سوپاس بۆ خوای پەروەردگار پایتەختی ڕۆشنبیری ناوەکەی جارێکە زیندوو بۆوە. ڕۆشنبیری بە خوێندنەوەیە، بە نووسینە، بە کتێبە، بەم دارونەشرانەیە کە لە جیهانەوە دێتە شارەکەتەوە. ئێمە سوپاس پەروەردگار دەکەین.